هەرێمی کوردستان خەریکە پێ دەنێتە ساڵی تازەی خوێندن و نزیک دەبێتەوە لە دوو ساڵیش مامۆستایان کێشەی دواکەوتنی مووچە و جێبەجێکردنی بڕیاری پاشەکەوتی مووچە و بەدەنگەوە نەهاتنی داواکارییەکانیان هەیە لەگەڵ حکوومەتی هەرێم. کەسوکاری خوێندکارانیش بەهۆی قەیرانی دارایی و دابەشنەکردنی مووچەوە ئەرکیان قورس بووە بۆ دابینکردنی پێداویستییەکانی خوێندن بۆ منداڵەکانیان. وەرە تەماشای ناو بازارێک ئێستا پێنج ژن لەگەر مندالی دێ حەفت ژن ژنەک لەگەر حەفت مندالی دێ بەخۆی مەسەن شتەکی بەسیتە لۆ ئەویش حەقیتی دوای ئێستا ئەو قەڵەباڵغەی دەبینی فەسلی مەکتەبەیە فەسلی جێژنەیە بێ پارە و بێ پول بێ مەعاشیش. جەژنی قوربان واهات و چەند ڕۆژێکی کەمی ماوە، بەڵام بازاڕ سستە و ئاستی کڕین و داواکاری هاوڵاتیان لەسەر کاڵاکان کەمتر بۆتەوە بە بەراورد بە جەژنەکانی ساڵانی ڕابردوو. هاوڵاتیان دەڵێن، حکومەت سەرکەوتوو نەبووە لەو بەڵێنانەی کە بە مووچەخۆرانی داوە، چونکە دوو مانگ زیاترە لە چاوەڕوانی کەمتر لە یەک مووچەدان. بازاڕەکە ڕاوەستا لەبەرئەوەی بەڕاست پێ برێم حکومەتی هەرێم پێش جەژن مووچەی هاوڵاتیان وەزارەتەکانی دابەش نەکرد لەبەرئەوەی خەڵکیش بەڕاستی نیتی ئەشای بکڕی کابرا ئێستا دێ مەسەن ئەوەی کە هەشت دێ دەکڕی دەرێ و کا مەسەن شت بەچ ئەوە بەچەندی ئەگە عەقلی سعرەکەی نەگری دەرێ کاکە گرانە نامانوێ هەر دەزانین سعرەکە هەر ئەوەندەیە دەرێ بزانم هەرزان نەبووە کاکە بازارەکە جێژنەی ڕەمەزانێ عیب باش بوو لەبەرەوەی مووچە درا خەڵکێ بوو کابرا 50 هزاری هەیە بداتە مندارەکە بچیت دوو پارچەی پێ بکڕی بەس ئەو جێژنەی بەڕاست پێ برم نەیاندا یعنی بەڕاستی دوکاندارەکان کەس بازاڕی نییە. ئەو بازاڕە ها دەبینی بازاڕێکی قەڵەباڵە خەڵک بەس بۆ تەمەشاکردن هاتتەتە بازاڕ تەمەشا دەکەن دا لە حکومەتی هەرێمی کوردستان دەکەین موچەی خەڵک بدەن خەڵک موچەی وەربگرێ معاش وەربگرێ دێتە بازاڕ شتی دەکڕێ ئێستا ئەو شتەی خەڵک دەیکڕێ هەمووی عەرەب دەیکڕێ زۆری عەرەب پارەی پێیە حەرەکەکە بە عەرەبەوە هەیە گە عەرەب نەبی بازاڕی کوردستان نییە. بازاڕ جممەی دێتن و قەرەباڵغی زۆر بەرچاو دەکەون، بەڵام ئەوەی تێبینی کرابێت دوکانەکان و شوێنەکانی کڕین و فرۆشتنی کاڵا و شتومەک بەبێ کڕیارن، هاوڵاتیان نیگەرانن لەوەی نرخی نەوت تا دێت بەرز دەبێتەوە و داهاتی هەرێمیش زیاد دەکات، کەچی حکومەت ناتوانێت مووچەکانیان دابین بکات، ڕاشیدەگەیەنن ئەگەر شەفافیەت لە داهات هەبێت بارو ژیانی هاوڵاتیان وا خراپ نابێت. قارەمان جەوەر، کوردسات نیوز، هەولێر.